لە ئەنجامی ڕووداوێکی هاتوچۆوە لە شەقامی هەولێر کەرکووک بەهۆی وەرگەڕانی ئۆتۆمبیلێکی بارهەڵگر کە خۆی بە سێ ئۆتۆمبیلی بچووکدا چێشا بەو هۆیەوە شەش کەس گیانیان لەدەستداو چوار کەسیش بریندار بوون. سێ مناڵ و ژن و مێردێ بوو لەگەڵ سایقی ئۆپترایە ئۆپترایەکەش نیچوانی بەستەقی بوو بەس ئەو ئایلەی کە منداڵەکان لەگەدا بوو ئەوان وەزعیان خراپ بوو سێ مناڵەکە گیانیان لەدەستدا بوو پیاوەکەش ئەوی شەرگیانی لەدەستدا بوو بەس ئافرەتەکە ئەو کاتکە گەیشتنە خەستەخانە وتیان دڵی ماوە دڵی لێ دەداد وتەبێژی پۆلیسی هەولێر ئۆکاری ڕووداوەکە بۆ نەبوونی مەرجەکانی هاتوچۆوە لە شەقامەکە و تیژ لێخوڕونی ئۆتۆمبیلەکە دەگەڕێنێتەوە دەشڵێت داوایان کردووە لە ئەنجومەنی پارێزگای هەولێر مەرجەکانی سەلامەتی هاتوچۆوە بۆ شەقامی هەولێر کەرکووک جێبەجێ بکەن. هۆکارەکەی تەبعەن تیژ ڕۆی شوفێرەکە یەکێک لە هۆکارەکانە بەڵام ناتوانین بڵێین ڕێگایەکەش کەم و کوڕی نییە ئەو وای کردووە کە بڵین کارەساتەکە بکەوێتەوە چکە بەڕاستی ڕێگایەکە ئەوە چەندین ڕووداوی لێ بکەوێتەوە وا دیارە دەبێت کێشەیەک هەبێتن کە یارمەتی دەربێت ناکرێ هەمیشە بڵین هەڵی شوفێران هەڵی شوفێران وای کردووە کە ئەو ڕووداوە نەبکەوێتەوە بەخۆی نەبوونی ڕاگرێک لە بۆ شەقامەکە یاخود نەبوونی بربەستێک لە زەزرەوە سەتێکە یەکێک لە هۆکارەکانی لە بۆ ئەو کارەساتانە گەورەتر بن. شەقامی هەولێر کەرکووک ڕۆژانە هاتوچۆیەکی زۆری ئۆتۆمبیلی لەسرە بەتایبەت ئۆتۆمبیلە بارهەڵگرەکان لەو شەقامەوە هاتوچۆ دەکەن بەهۆی نەبوونی مەرجەکانی سەلامەتی ئێماکانی هاتوچۆش لەو شەقامە بەردەوام چاوەڕوانی ڕووداوی هاتوچۆی لێ دەکرێت. بەگوێرە ئامارێکی بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێر لە دەڕۆژی مانگی ڕەمەزاندا بە ڕووداوی هاتوچۆ تا ئێستا زیاتر لە 10 کەس گیانیان لەدەستداوە و ژمارەیەکیش بریندار و کەمەندان بوونە. هاتوچۆی هەولێر ڕووداوەکان بۆ دوو هۆکار دەگەڕێنێتەوە نەبوونی مەرجەکانی هاتوچۆ لە شەقامەکان و تیژ لێخوڕی ئۆتۆمبیل. هەڵگورد ئەحمەد کوردسات نیوز هەولێر.